هەڵسوراوانی بزوتنەوەی گۆران سەردانی گۆڕی پێشمەرگەی دێرین و هەڵسوراوی بزوتنەوەی گۆران مامەعزە دەکەن و ڕای دەگەیەنن ئیرادەی بەهێزی ئەو کەسایەتیە لەبیر ناکەن کە تا کۆتایی تەمەنی هەوڵی بۆ سەرخستنی بزوتنەوەی گۆراندا. قادری حاجی عەلی و مام ڕۆستەم و ژمارەیەك لە گۆڕانخوازانی قەزای دەربەندیخان و بناری بەمۆ لە گوندی هۆرێنی سەربەناحی مەیدان سەردانی گۆڕی مامەعزە کەسایەتی و پێشمەرگەی دێرین و هەڵسوراوی گۆرانیان کرد. مام ڕۆستەم و هەڵسوراوانی گۆران ڕایانگەیاند هەوڵ و ماندووبوون و ئیرادەی بەهێزی مامەعزە لەبیر ناکەن کە لە سەرەتای دروستبوونی بزوتنەوەی گۆران تا کۆتایی تەمەنی ماندوونە ناسان هەوڵی سەرخستنی گۆرانی داوە. عەزیز مەحموود حوسێن ناسراو بە مامەعزە، ئەو کەسایەتی و پێشمەرگە دێرینەی بناری بەمۆ بوو کە تا لە ژیاندا بوو بێ ماندووبوون خەباتی بۆ سەروەری گەلەکەی کرد. ئەو بەشدار بوو لە شۆڕشی ئەیلول و شۆڕشی نوێ و لە ساڵی 2009 لەگەڵ بزوتنەوەی گۆران شۆڕشی دژەگەندەڵی دەست پێکرد و تا کۆتایی بە ژیانی هات بێ ماندووبوون کاری بۆ سەرخستنی بزوتنەوەی گۆران کرد.